بەخێر بێن، زۆر زۆر بەخێر بێن، زۆر دڵخۆش بووم، بەخێر بێن، کاتێکی خۆشە. فەرموو. بێزەحمەت خۆت بناسێنە. بەکر سازبان، دانیشتنم خەرشی شاری هەولێری خۆشەویستم. تەمەنت چەندە کاک بەکر؟ مایل 74م. خێزانداری؟ بەڵێ. چەند مناڵت هەیە؟ چار. باشە کاک بەکر چۆن فێری مۆسیقا بووی؟ ها مۆسیقا ژیانە لۆ هەموو کەسی، زۆر خۆشە مۆسیقا. چۆن فێر بووی؟ وەڵاهی لە گچکەییەوە برایەکم سازی لێدەدا، بە ڕەحمەت بی لە ژیان نەماوە، لەویوە لە بۆم ماوەتەوە. ئەی تۆ چەند کەست فێر کردووە؟ ماشەڵا وەڵای بە حیساب نایە. یعنی خولی مۆسیقات کردۆتەوە؟ بەرێ، لێرە لە مەعەدەکی ئەکادیمیشمان هەیە، شوێنێکی گچکەیە، هەم ساز عود، گیتار، سۆڵفێجی قوڕگ. ئەی باشە کاک بەکر مۆسیقا چی پێ بەخشیوی؟ مۆسیقا برێ چی پێ نەخشیوم، خەڵکانەکی زۆر جوانی پێ ناساندیمە و مۆسیقا ژیانە لە بۆ هەموو کەس و ئەوەی کەس هەر کەسەک گوێ لێ ڕابگری عیلاجە لە بۆی. ئەی مۆسیقا چی لێ سەندووی؟ هیچی لێ نەستەندیمە، تەنانەت مۆسیقا بەس دری خۆش کردیمە. جگە لە ئالەتی ساز دەتوانی چ ئالەتێکی تر بژەنی یاخود لە چ ئالەتێکی تر شارەزاییت هەیە؟ لە باڵەبان بەس کەم، زیاتر ئیخساسی من تایبەت سازە. دەبا بچینە ژوورەوە؟ ئامێرێکی کوردیە. دەبا بچینە ژوورەوە پارچەیەک مۆسیقامان بۆ بژەنە. ژوورەکەشی خۆشە. ها بەخێر بێن، زۆر بەخێر بێن. فەرموو کاک بەکر. دەست خۆش، خۆش بوو. کاک بەکر ئەو سازەی کە ئێستا بۆ ئێمەت ژەنی چ وڵاتێک دروستی کردووە؟ خۆی ساز ئامێرەکی ڕەسەنایەتی کوردیە، 6000 سال لە مەنتیقەی شوش لە کوردستانی ئیران کە ساز دروست بووە، یەکەم جار ناوی تامور بووە، دوایە بوویتە تەمبور، دوایە بوویتە دیوان ساز، دوایە بوویتە بغلەمە، بوویتە زوڕە، بوویتە بزق، هەموو کوڕی تامورینە. وە ساز ئەسلی ئامێرەکی ڕەسەنایەتی کوردیە. مۆرکی چ وڵاتێکی پێوە دیارە؟ بە تایبەت ئەسڵ کوردیە. بە عەڕەبی، بە فارسی، بە تورکی، بە هەر زمانێکی لێ بدرێتن دەنگێکی کوردی دێتە درێ. یانی ئێمە وەکو کورد دەتانین خۆمان بە خاوەنی سەرەکی ساز دابنێین؟ بەڵێ، یانی ساز ئالەتێکی کوردی ڕەسەنە. لە هەر چار پارچەی کوردستان ساز هەیە. لە هەموو مناسەبەکان، لە هەموو شەڕەکان کە ببینە ئەو کەسانەی کە کورد کە ڕووی بەڕووی دوژمنەکان دەبتەوە، زیاتر هاندەرەکانی مەسەلەن شوان پەروەرە، سەعید گاواریە، چەندەها هونەرمەندی گەورە هەیە هانی کوردە دە بە ساز. ئەی بەچی مۆسیقارێکی جیهانی سەرسامی؟ بیتۆڤن. بتۆڤن. ئەی ناوەخۆ کورد کوردستانی؟ شوان پەروەر. شڤان پەروەر. زەکەریا یان زیاد ئەسعەد؟ زەکەریا. زوو تۆڕە دەبی کاک بەکر؟ ئەمن نا نەخێر دەماری تۆڕەیم پسایە. ئەی لە مردن دەترسی؟ لە مردن زۆرم حەز لە مردنە. بۆ؟ لەبەر ئەو جیلانەی ئێستا تا کە پێ ڕادەگەن، ئەو جیلانەی ئێستا هاتینە سە عەزرەکی تموعی ئەو ژیانەی نازانن کە ژیانی کورد زۆر بە سەختی و بە ناخۆشی و بە نەهامەتی و بە دەردەسەری و بە ئەنفال و بە کیمیاباران و بە هەموو دەردەسەریەک هاتینە سەر عازرەکی قیمەتی ئەو وڵاتەی خۆیان نازانن. وڵات داکە، وڵات خۆشەویستە، نیشتیمانە، دەبی بیپارێزن، دەستی پێوە بگرن، ملەت و نەتەوەی خۆیان زۆر زۆر خۆش بوێ. کاک بەکر گیان هیچ کەسی خۆشەویستت لەدەست داوە؟ زۆر. زۆر. هیوای تەمەن درێژی بۆ جەنابت دەخوازین. کاک بەکر کێش و باڵات چەندە؟ بڕوا بکە هەتا ئێستا نازانی. ناوەڵا. زۆر باشە. سێ گرینگترین شت چییە لە ژیانی کاک بەکر؟ گرنگی ئەوەیە کە بە کورتی سێ گرنگترین شت چییە لە ژیانت؟ یەک. ڕاستگۆیی. دوو. خاچ خۆت خۆش بێ. سێ. شەڕ لەسە وڵاتت بکەیت. هیوات چییە بۆ دواڕۆژ؟ هیوام ئەوەیە هەموو کەسێک، چونکە سازم خۆش دێ، ئامێرەکی. ساز لە هەموو مارەکی گەلی کورتە بیتن ئێمەش وەکو نەتەوانی جیهان زیاتر با و سازە هەبی کولتوری خۆمان زیاتر ئێمەش وەکو نەتەوانی جیهان با ئەو ئامێرە هەبی. قەت خوێنت بەخشیوە؟ زۆر جار. خوێنت چ جۆرێکە؟ هۆزایت. باخچەتان هەیە لە ماڵەوە؟ باخچەمان نییە بە زۆر عەزم لە باخچەی هەیە. حەزت لێیە؟ زۆر. ئەگەر هەتبایە چی گوڵێکت تێدا دەنێشت؟ گوڵی سۆر. گوڵی سۆر. چیت هەیە بۆ وڵاتەکەت؟ تەنانەت بەس خۆشەویستی نیشتیمان لە دری مندایە.